بناوی انجمنی زانکۆی چەرموو بناوی مامۆستای فەرمانەوەر هەمکاران و قوتابیانی ئەم زانکۆیە بە خەیاتێکی گەرمی دەزگای مرۆیی مام ئەکەم کە ئەمڕۆ زانکۆی چەرموویان بەسەر کردەوە بە تایبەتی لە کاتێکدا کە هەموو جیهان ئەناڵێنێ بەدەست پەتای کۆرۆناوە ئەمڕۆ بۆ ئەوەی بتوانن کەمێک لەو زەحمەتی کەم بکەنەوە بۆ ئێمە زانکۆیان تەجهیز کرد بە کۆمەڵێک لە ثێرمۆمیتەر و ئۆکسیمیتەرەوە کە ئەمە پێداویستێکی هەنووکەییە بۆ ئەوەی ئەمە لە سەرەتای دەوامدای لە زانکۆی چەرموو وەکو هەموو کەس لای ئاشکرایە پلانی وەزارەتی خوێندنی باڵا و زانکۆکەمان ئەوەیە کە بلێندنگ لێرینمان هەیە بۆیە خوێندکاران زۆریان ئێستا لە ناو قاعەکانن دەوام بکەن پێویستیمان بەم جۆرە ئەجیزانە زۆر بوو لە هەمان کاتە دەست پێشخەڵیەکی تریان کردووە کەمە لێرە زۆر زۆر سوپاسیانەکەم بۆ ئەوەی بتوانین زیاتر مەعلوماتەکان بگێتە خوێندکاران و قوتابیان دەورە ئەکەنەوە لە بواری ICT بۆ زانکۆی چەرموو بە خۆشحاڵیەوە ئەمڕۆ وەکو دەستگای مرۆیی مام سەردانی زانکۆی چەرموومان کرد و ئەوەی خاڵی گرنگ و پرشنگدار بوو ئەوەی وەکو دەستپێک توانیمان لێرە یعلانی پرۆژەیەک بکەین یاخود یعلانی خولێک بکەین وەکو دەستپێکی پرۆژە ئەویش ICT لێرنینگە بۆ مامۆستایانی خۆشەویستی زانکۆی چەرموو هیوادارین لایەندیکی نزیکە پرۆژۆ کاری گەورەترمانە بێ و هەنگاوی باشمان ناوە بتوانین وەکو دەستپێک و بەرهەمێکی باشی هەبێ هەم بۆ ناوچەکە بۆ زانکۆی چەرموو